لناو بانگشی هەڵبژاردنین بۆ هەڵبژاردنی پێشوەختەی پەرلەمانی عێراق. ئەوەی تێبینی دەکرێت بەشێک لە کاندیدەکان تا ئێستا بەڕوونی کارنامەی کارکردنی خۆیان بۆ هاوڵاتیان ڕوونەکردۆتەوە. ئەوەی کە دەیڵێن پەیوەندی بەکاری پەرلەمانتاریەوە نییە. کاندیدی پارتی دیموکراتی کوردستان لە بازنەی سێ دەڵێت ئێمە کار بۆ جێبەجێکردنی دەستوور دەکەین کە تا ئێستا جێبەجێ نەکراوە. کاری خزمەتگوزاری کاری پەرلەمانتاری عێراق نییە. ئەرکی پەرلەمانی کوردستان و حکومەتی کوردستان جیاوازە لە ئەرکی پەرلەمانتاری عێراق و حکومەتی عێراق. بۆ نمونە بەنسبەتی پەرلەمانتاریانی عێراق بە تەأکید جێبەجێکردنی بەندەکانی دەستوور کە پەیوەندیان هەیە بە مافەکانی ملەتی کورد هەندێکی پێویستی بە تشریعکردنی یاسا لە ناوهۆڵی پەرلەمان بەرگری لێ ئەکەن، و هەروەهاش بەرگری لە بەدەستهێنانی مافە نەتەوەییەکان و مافە نیشتیمانیەکان، و هەروەهاش ئەو یاسانە کە لە ناوهۆڵی پەرلەمان بۆ نمونە یاسای مەجلیسی ئیتیحادە کە بەرگری لە مافی هەرێمیەکان دەکات، و هەروەهاش بۆ نمونە یاسای بودجەیە کە پەیوەندی هەیە بە قوتی خەڵکی کوردستان، ئەو کاتە دەچێتە هەرێمی کوردستان و لە لێرەگەی پەرلەمانی کوردستان بودجێ هەرێمی کوردستان پەسەند دەکرێت و دابەش دەکرێت بۆ خزمەتگوزاری بۆ موچەوە ئیلە ئاخرهی لەو سەکتەرانە لە ناو بودجێ. ئەو نوێنەرانەی هاوڵاتیان متمانەیان پێدەدەن پێویستە بچنە پەرلەمانی عێراق داکۆکی لە مافە دەستوری و یاسایەکانی هەرێمی کوردستان بکەن. چاودێرێکی سیاسیش پێیوایە کارە خزمەتگوزاریەکان ئەرکی حکومەتی هەرێمە نەک پەرلەمانتار، بۆیە پێویستە ئەو کاندیدانە بەڵێنێک بدەن کە دواتر تووشی ئەحراجی نەبن. ئیشیان داڕشتنی یاسایە لەسەر ئاستی عێراق، بۆیە ئەوان پێویستە لەسەر ئاستی دەستوری عێراقی و استحقاقاتی هەرێمی کوردستان و استحقاقاتی نیشتیمانی بەڵێن بە خەڵک بدەن، و بەڵێنێک بە خەڵک بدەن بتوانن جێبەجێ بکەن. بە نمونە مەسەن ئەو مادانەی کە دەستوری عێراق کە جێبەجێ نەکراوە، استحقاق و شایستە دەستوریەکانی هەرێمی کوردستان، شایستە داراییەکانی هەرێمی کوردستان، شایستە قانونیەکانی هەرێمی کوردستان لەسەر ئاستی هەرێمی کوردستان، نەک لەسەر ئاستی محەلی مەسەن قەزایەک و ناحیەیەک کاندیدێک مەسەن وعد بە دەنگدەرەکانی بدا کە لەسەر ئاستی ئەم ناحیەیە لە عێراق ئیشان بۆ ئەکا، ئەم قەزایە لە عێراق ئیشان بۆ ئەکا، چونکە ناتوانێ ئەم ئیشە بکا. و پێویستە ئەم سەقافەتی هەبێ کە ئەم بەڵێنانە بەڵێنی پەرلەمانی کوردستان و ئەنجومەنی محافظاتە، بەڕاستی بەڵێنی پەرلەمانی عێراق نییە. ماوەی کەمتر لە مانگێک ماوە تاوەکو هاوڵاتیان بچنە سەر سندوقەکانی دەنگدان بۆ هەڵبژاردنی پێشوەختەی پەرلەمانی عێراق، بەڵام بەشێک لە کاندیدەکان وێنە گەورەکە کە پەرلەمانی عێراق و داکۆکیکردنە لە مافە دەستوری و یاسایەکانی هەرێمی کوردستان ولا دەنێن و دێن باسی کێشەکانی نێو هەرێمی کوردستان و پرۆژەی خزمەتگوزاری دەکەن لە پێناو بەدەستهێنانی دەنگی هاوڵاتیان. ئەڤیناتا کوردستان 24 هەڵەبجە.